بەلێ ئازیزان، کاتێک کە دێینە ناو page ی تویتێری ڕەسمی دراوی ئەلکترۆنی بێبی دۆجکۆین، هەروەکو ئەبینن کە 1,500,000 follower ی تێپەڕان. ئەوەمان پێشانەدە کە community بێبی دۆجکۆین ڕۆژ بە ڕۆژ بە قووەتر دەبێ و چەندین دەنگ و باسی تر کە لە ناو page ی بێبی دۆجکۆین بڵاو بوویتەوە کە زۆر گرنگە لەگەل ئێوەش بە ئیشتراک دانێم بۆ ئەوەی ئێوەش ئاگادار بن لە نوێترین دەنگ و باسی ئەم meme coin ە خۆشەویستە. بە ناوی خوا. سلاو هاوڕێیان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشاءاللە. بەڕێزان، دیسانەوە منی هاتماین لە خزمەتی ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. و ئەو بەڕێزانە کە یەکەم جارە ئەو channel ە بینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێتە کە من نیهاد معین هەفتانە چوار ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە ئێوە بێ بەرامبەر دەتوانن دراوە ئەلکترۆنیەکان و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بێنن. بۆ ئەوەی ئێوە هیچێک لە ڤیدیۆکانی داهاتوو لە دەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکەن، زەنگوڵەی تەنیشت چالاک بکەن، بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە ئێوەی ئاگادار بکاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکان ببینن. بەلێ ئازیزان، هەروەکو کە بۆ ئێوەم باس کرد، بیداتی ڤیدیۆکە بیتکۆین بەیبی دۆجکۆین محدودەی 1,500,000 تێپەڕن و هەروەها لێرانەش کە page ێک یاخود سەفحەکی باوەڕپێکراو باسی ئەوەیەکە کە لە پاشەوەی کە ژاو بەڕێبەری یەکەمی باینەنس کە باسی ئەوەی کردبوو کە holder و community بەیبی دۆجکۆین ڕۆبۆتن، ئەو باسی ئەوەی کردووە کە بەڕاستی بەیبی دۆجکۆین، من دراوی ئەلکترۆنی لە ڕێی بەیبی دۆجکۆینەوە ناسیوە، کە لێرە ئاماژەی بەوەیەکە و زیاترین قازانجی لە ڕێی دراوی ئەلکترۆنی بەیبی دۆجکۆینەوە کردووە، کە پێم وایە ئەوە لە کاتی پارێکە کە زۆر هەرزان بووە، دیارە بەیبی دۆجکۆینی کڕیوە و لەگەل ئەو هەلکشان و داکشانی بازاڕەکە قازانجێکی زۆری کردووە لە ڕێی دراوی ئەلکترۆنی بەیبی دۆجکۆینەوە. و گرنگترین دەنگ و باسی بەیبی دۆجکۆین لە ئێستادا swap ی بەیبی دۆجکۆین ئازیزان، کە هەروەکو لێرانە ئاماژەی بەوەی کردووە کە کار لەسەر swap ی بەیبی دۆجکۆین ئەکەن لەسەر network ی BSC واتە بایننس، کە لێرانە 89 لە سەدا، تقریبا 90 لە سەدا دەنگی بەوەی دا کە بەلێ، ئێمە لەگەل ئەوەین کە بەڕاستی بەیبی دۆجکۆین swap ی خۆی دابنێ، بۆ ئەوەی لەناو swap ی خۆی معاملەی بە هەموو دراوێک بکرێ، کە بەڕاستی بۆ هەر meme coin ێک زۆر گرنگە swap ی خۆی دابنێ، کە لێرانە بەیبی دۆجکۆین لەم نزیکانە هەروەک ئاماژەی پێ کردووە کار لەسەر swap ی یەکە، کە 90 لە سەدا لە holder و community بەیبی دۆجکۆین دەنگ بەوەی داوە کە swap ەکەی زوو بێت، بۆ ئەوەی بەڕاستی بایننس، بەرەوبەری بایننسی پەشیمان بکاتەوە لە قسەکەی کە داوای لێبوردن لە holder ەکان و community بەیبی دۆجکۆین بکات لەگەل هاتنی swap ی بەیبی دۆجکۆین، کە بەڕاستی ئەمە دەبێتە کارێکی زۆر گەورە بۆ تیم و holder ەکانی بەیبی دۆجکۆین کاتێک کە swap ی بەیبی دۆجکۆین دێت. و هەروەک بینن، دیسانەوە ئەرێم کە 90 لە سەدا دەنگی بەوان داوە کە هەرچی زووە swap ی بەیبی دۆجکۆین بێت. و چەندین دەنگ و باسی تر کە گرنگترین دەنگ و باس ئازیزان بە نسبەت swap ی بەیبی دۆجکۆینە، کە بەیبی دۆجکۆین زۆر تەرکیز لەسەر ئەم کارەیە کە بۆ ئەوەی بە زووترین کات دابمەزرێنێ و تەسیل لە هەلکشانی نرخی دراوی ئەلکترۆنی بەیبی دۆجکۆین بکات. دراوی ئەلکترۆنی بەیبی دۆجکۆین ئازیزان، کە نزیکەی یەک ساڵە تەمەنی ئەم دراوەیە، لە ئێستادا لە سایتی کۆین مارکێت کەپ 801268 معاملەی پێکرێ و لە rank ی 231 cryptocurrency ە. 306,000 کەس ئەم دراوان لە watchlist ی خۆیان هەیە و هەروەها لەسەر network ی بایننس و ئەسێریوم ێوە دەتوانن ناو دراوای بکڕن. 420 کوارت ئەم دراوەیە کە 67 لە سەد، 47 لە سەدا token سوزی کردووە، لە ئێستادا 231 کوارتی فەوتاندووە و 115 quadrillion لە token ەکانی بەیبی دۆجکۆین لە ئێستادا لە ناو بازاڕیەوە کڕین و فرۆشتنی پێکرێ. market cap ی ئەم دراوە ئازیزان بە نسبەت 20 ڕۆژی ڕابردوودا زۆر دابەزیوە و بە نسبەت 24 کاتژمێری ڕابردوودا 0.69 لە سەدا بەرەو داکشان هاتووە. volume ی 24 کاتژمێری تقریبای 5.61 لە سەدا بەرەو هەلکشان چووە و هەروەها 0.87 لە سەدا ئەمڕۆ بەرەو داکشان بووە و بە نسبەت بیتکۆینەوە 1.35 لە سەدا بەرەو هەلکشان چووە و هەروەها بە نسبەت ئێتێریومەوە 0.66 لە سەدا بەرەو هەلکشان چووە. و هەروەکو نموداری یەک هەفتەی ئەم درەوەیە بینن ئازیزان، کە لە 80. 8015 وە چون بەرەو داکشان هاتووە، بەڵام بە نسبەت meme coin ەکانی تر کە هەروەکو fake token و کیشو کە بە ڕاستی ئەتوانم برێم ڕقابەی لەگەل Baby Dogecoin ەکەن ئێستا هەمووان 9 0 3 و 4 بەڵام Baby Dogecoin زۆر باش خۆی لە مەحدودەی 8 0 12 65 ڕایگرتووە کە ئەمە بەڕاستی پێشانەدە کە community و holder ی Baby Dogecoin زۆر بەقوەتن و هەروەکو لێرە نابینن کە 1 ملیۆن و 567 هزار holder ی هەیە و هەروەها لە بەشی market ئەتوانن بچنە سەر ئەو exchange انە یاخود ئەو سەرڕافانە کە Baby Dogecoin لە ناوی لیست بووە کە سەرڕافەکان زۆرن ئازیزان و گرنگترینیان LATOKEN، CoinTiger، BitMart و OKX و Hotbit کە و Huobi Global کە Baby Dogecoin لە ناوی لیست بووە. بەڵێ ئازیزان ئەمە دەنگ و باسی Baby Dogecoin بوو. با بچینەوە سەر بیتکۆین ئەمڕۆ هەر وەکو نمودارەکەیە بینن ئازیزان کە نمودارێکی زۆرمان پێشانەدا بیتکۆین 0 2.25 لە سەدا لە ماوەی کات 24 کاتژمێرە بەرەو داکشان هاتووە کە 19 هزار دلار و 450 معاملەی پێکرێ و هەروە ئەتێریومیش 1.33 لە سەدا کە 1000 دلار لە ئێستادا معاملەی پێکرێ و 1.33 لە سەدا بەرەو داکشان بووە و هەموو دراوەکان ئازیزان هەر وەکو بینم بەرەو داکشانن. BNB ش 1.48 لە سەدا بە 223 دلار معاملەی پێکرێ. XRP ش بە 51 سەنت و هەروەها ADA کە دراوێکی زۆر باش بوو لە 6 مانگی ڕابردوودا ئەویش ئێستا بەرەو داکشانە و 41 لە سەدا و بە 41 سەنتی لە ئێستادا معاملەی پێکرێ. بەڵێ ئازیزان ئەم ڤیدیۆ زۆر گرنگ بوو بێوە دروست بکەم، ببورن کە بەڕاستی ڤیدیۆکەم درێژ کردەوە چونکە دەنگ و باسی گرنگی Baby Dogecoin کە لە ئێستادا هەیە swap ی Baby Dogecoin ە کە ئەگەر ئەم کارەی ئەنجام بدات بەڕاستی با لە بەڕێوبەری یەکەمی Binance یەکە کە بەڕاستی داوای لێبوردن لە holder ەکان و community Baby Dogecoin بکات، چونکە دانانی swap بەڕاستی زۆر گرنگە بوو Baby Dogecoin بۆ ئەوەی شاهدی نرخی هەلکشانی نرخی دراوی ئەلکترۆنی Baby Dogecoin بین لە چەند مانگ یاخود چەند ساڵی داهاتوودا. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ لە channel ی یوتوبم بنووسن، من بە چاوان جوابتانە دەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر، ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر، هەمووتان بەخوای گەورە سپێرم. خوا یار و پەنای ئێوە بێت. خواتان لەگەل.